بکەین؟ خودا فەرموویەتی یا ایها الناس اعبدوا ربکم الذی خلقکم والذین من قبلکم لعلکم تتقون. ئەی خەڵکینە عیبادەتی خوا بکەن، عیبادەتی ئەو خوایە بکەن کە خەلقتانی کردووە و ئەوانەی پێش ئێوەی خەڵق کردووە بۆ ئەوەی تەقوای خواتان هەبێت. ئەگەر تۆ باوەڕت بەوەیە کە خوا خالقە، موشریکەکانش باوەڕیان هەبوو کە خوا خالقە. ئەگەر باوەڕت بەوەیە کە ئەرز و ئاسمان بەدەستی خوای گەورەیە، موشریکەکانش باوەڕیان هەبوو کە ئەرز و ئاسمان بەدەست خوای گەورەیە. ئەگەر باوەڕت بەوەیە کەوا ژیان و مردن بەدەست خوای گەورەیە، موشریکەکانش باوەڕیان هەبوو کە ژیان و مردن بەدەست خوای گەورەیە. هەمووی بە نەسی قورئان. قل من خلق السماوات والأرض أمن يملك السمع والأبصار ومن يخرج الحي من الميت ويخرج الميت من الحي ومن يدبر الأمر فسيقولون الله فقل أفلا تتقون. ئەگەر پرسیاریان لێ بکەی موشریکەکان کێ ساحەب کێ خاوەن گوێکانە کێ خاوەن چاوەکانە کێ مردوو لە زنوو دەرەکا کێ زنوو لە مردوو دەرەکا ومن بیده ملکوت کل شیء هەموو ئەرز و ئاسمان کێ ئەیباتە ڕێوە کێ خەلقتانی کردووە ئەڵێن اللە. ئەی بۆ نایپەرستن موشریکەکان بۆ ئەچن کەسێ تر ئەپەرستن لەگەڵ خوایە بۆ باوەڕت بە قل اعوذ برب الناس هەیە ملک الناس هەیە باوەڕت بە ئیلاهی الناس نییە جا بەوە نەخەڵەتێن بڵێن ئێمە مسوڵمانین باوەڕمان بە خوایە خوا خەلقمانی کردە کاکە خوا ڕازقە خوا خالقە من شەریک بۆ خوا قەرار نادەم ئەوە بیر و باوەڕی ئەبو جەهل بوو واللهی ئەوە بیر و باوەڕی ئەبو جەهل بوو بەڵام ئەوان ئەیانوت دەنگمان ناگاتە خوا ئەچین ئەمانە پیاوچاکن بۆی لە خوا نێزکمان بکەنەوە ما نعبدهم إلا ليقربونا إلى الله زلفا بۆ ئەوەی لە خوا نێزکمان بکەنەوە ئەمانە دەم و نفوسیان پاکن ئەمانە پیاوچاکن خۆمانش ئەوەمان هەیە بەوە داخل ئیسلام نابی بلێی باوەڕم بەخوا خالقە و ڕازقە و ئەمرێنێ و بەوە ئیسلام نابی بەوە ئیسلام مەبی خودا بپەرستی بە تاک و تەنها شەریکی بۆ قەرار نەدەی عیبادەت نەدەیتە کەسی تری فأنا تصرفون بۆ سەرفی عیبادەتەکانەکەن بۆ غەیری خوای گەورە ئەمری پێمان کردووە کە عیبادەتی خوا بکەین بۆیە خوا فەرمی یا ئەیها الناس اعبدوا ربکم دەی ئەگەر ئیمانتان بە ڕەب هەیە دەی عیبادەتی ئەو ڕەبە بکەن نابێ ئیمانت بە ڕەب هەبێ و عیبادەتی قەبرێ بکەی عیبادەتی بتێ بکەی عیبادەتی مەحاجەرەیە بکەی پەڕۆ سەوزێ بکەی بەردێکی بان قەبر بکەی اعبدوا ربکم دەی مادام ئەڵێی خوا خالق و ڕازقە دە اعبد دە هەر ئەو بپەرستە ئەمری پێمان کردووە کە عیبادەتی خۆ.